زیاتر لە چل ڕۆژە لە چاوەڕوانیدایە. باس لەوە دەکات سەتڵ و بوتڵەکانی نێو حەوشەی ماڵەکەی. دەرخەری ئەوەن بەهۆی بێ ئاویەوە بێ حاڵن. وەڵای جیرانەکمان خوا خێری بنووسێم جارە لۆم دەکڕی بە خێری خۆی وەڵای ئەی ئەوە هێش فەقیرە نایە ئەوە هێ نایە ئەوانە بەس ئیمە هەنایە نایە قەپا لەگەڵ دەستپێکردنی بێ ئاوی و هاتنی وەرزی گەرما لە شاری هەولێر نەوەی نوێ وەک بەڵێنی دابوو ئاوی بۆ تەواوی ئەو ماڵانە دابین کرد کاگیرۆدەن بەدەست کێشەی بێ ئاویەوە ئەمە ئەوما پڕکرد لە شای سەری کاکشا سواری بەڕاستی ئەمن یەک شتی دەرێم ئەمن بەخۆم کاتی خۆی وەستای کاشی بوو کا ئیشم کرد ئیشم کرا و کاتی پێم کرا هەتاو کاتی پێم کرا ئیشم کرد ئێستا کەشتا توانم نمە ئیشەکەی بکەم هەستا ئەم دەستم لە ئیشەکەی کێشاوە بەخۆم وازم لە ئیشەکەی نەکا ئیشەک بە من ناکرێ وازی لێ دەینم یکاکە ئەو حکومەتەشەکە شتەکت بێ ناکرێتن دەدەست لە کار لە چێشمەوە با یەکەشکە بێت جێگات بگریتەوە هاوکات بەرپرسانی ئیداری شاری هەولێر ئاماژە بەوە دەکەن کە لە توانایاندا نیە بێ ئاوی هەولێر چارەسەر بکەن و دەستەوەستانن بە دیار کێشەی بێ ئاویەوە والله خوا خيري هكا ساتشي بنوسي يا وين هكا ساكبي والله دوما قال ما صار بشي بوري داري مزخم هاري كرتو بخواي هذا كرم هم صالي وهالو قرب تساس ساره وجياني منا او تقبيا من دسترتاي زقلي ريكتي بخواي لقل اوي تشوار بروجي دابين كردني اوي باغ لا شاري هولير هيو هاوكات 1200 بيري او هيا بلا بەشی زۆری گەڕەکە هەژار نشینەکانی شاری هەولێر بێ ئاون ئەمان لە کاتێکدا لە سەرەتای دروستبوونی کابینەی نۆوە هەمیشە بانگەشەی چاکسازی و چارەسەرکردنی کێشەی ئاو دەکرا بەڵام تەنها لە سەر کاغز مایەوە و ساڵ لە دوای ساڵ گرفتی بێ ئاوی زیاتر دەبێت شارە ئازاد NRT هەولێر